28 ساڵ لەمەوبەر و لە حەوتی ئازاری ساڵی 1991 کڵپەی شۆڕش و ڕاپەڕینی جەماوەری ستەمدیدەی هەرێمی کوردستان لە دژی زوڵم و ستەمی ڕژێمی بەعس لە دوای ڕانیە گەشتە سلێمانی و سەرجەمی بنکە و بارەگاکانی ئەو ڕژێمەیان ڕاماڵی و فەرماندە خوێنڕێژەکانی ئەو کاتی بەعس لە سەرای سلێمانی و ئەمنە سوورەکە بە سزای گەل گەیەندران. لە ئێستادا و پاش 28 ساڵ لەو ڕۆژە بەشداربووان و قوربانیدەرانی ڕاپەڕینی سلێمانی لە بەدینەهاتنی ئامانجەکانی ڕاپەڕین و خزمەت نەکردنی سلێمانی وەک پێویست نیگەرانن. یەکێکم کە لەوانەی کە بەشداریم کردووە ئەم شوێنی کە ئاواتیا دانیشتم جێگەی شەهیدێکی قارەمانە کە شەهید عومەر باوکی کاکیوا و ئەوانە سامونکەرانی بوو لە پاش 28 ساڵ ڕاپەڕین دیارە سلێمانی زۆر لەوە زیاتر قوربانی داوە کە خزمەت کرێت لە ڕووی خزمەتەوە بەڕاستی سلێمانی بەڕای من خزمەتێکی کەم کراوە ئەبوو زۆر زیاتر خزمەت بکرێت تۆ سەیری کە ئەوە جادەی سامونکەران لە پشتی منەوەیە هەر سامونکەرانەکەی پەنجاکانە بەداخەوە ڕەنجی ئێمە بۆ خەڵکی تر بوو. ئەم دوو حکومەتە لە دار و بەردۆ هەڵی کەنیت و نەمێنی ئەم میلەتە ڕزگار بێت نەجاتمان بێ لە دەست دز و درۆزن و جەردە خوێنی شەیدانمان گشتی وە فیڕۆ چوە لە عام خۆم پێ شەشێکم ڕۆیشتووە جووتی هەر برام ڕۆیشتووە. هاوکات نەوەی دوای ڕاپەڕین باس لەوە دەکەن، ئەو ئامانجانەی کە باب و باپیرانیان ڕاپەڕینیان لەپێناودا کرد نەهاتووەتە دی و خۆشبەختی و خۆشگوزەرانی تەنها بۆ چینێکی دیاریکراوی کۆمەڵگا و نەوەکانیان بووە. ئێمە وەکو گەنجان تا ئێستا هیچمان بۆ نەکراوە لە دوای ڕاپەڕینەوە و 25 ساڵ 26 ساڵ تێپەڕی هیچ شتێک نەکراوە بۆ گەنج ئامانجی چی خۆزگار نەکرا بە باشتر بوو. بەداخەوە وەختێک کە کەسوکاری ئێمە و باو باپیرانی ئێمە لە 27 ساڵ 28 ساڵ پێش ئێستا ڕاپەڕینیان ئەنجام دا بە تموحێکی زۆر گەورەوە بەڵام لە ئەنجامی هاتنی هاتنە سەر دەسەڵاتی کۆمەڵێک کەس کە هەدەفەکانی ڕاپەڕینیان لەبیر کرد وایان لە جیلی دوای ڕاپەڕین و نەوەی دوای ڕاپەڕین کرد کە هیچ ئومێدێکیان بە ڕاپەڕین نەمێنێت ئەمڕۆ یادی ڕاپەڕینە لە شاری سلێمانیە ڕۆژێکی سارد و سڕ و بازاڕێکی سارد و سڕ و ئاساییتر لە ڕۆژە ئاسایی لە ڕۆژە ئاساییەکان هیچ گەرم و گوڕێک نابینی بەم شارەوە گەنج هەمووی دڵی مردووە هیچ هەمووی گیرفانی خاڵیە هیوادارم لەمەودوا دەسەڵات بە خۆیا بچێتەوانێ و جیلی دوای ڕاپەڕینیش فرسەت با بەو حیزبانە بۆ لایەنانەی کە بەڕاستی خەمی خەڵکیانە و ئەیانەوێ گەنج بەرهەمی ماندووبوونی خۆی بخوات نەوەک ئەوەی کە منەتی ماندووبوونی سی ساڵ لەمەو پێشی پێشمەرگەیەک و سەرانی سیاسی ئەم حکومەتە هەڵگرێ. ساڵانە و لەگەڵ ساڵیادی ڕاپەڕین، گەورەترین پرسیار کە دەبێت بە مانشێتی ڕۆژنامە و میدیا و گفتوگۆکانی ئەو یادە ئەوەیە، ئایا ئامانجەکانی ڕاپەڕین بەدی هاتووە یان نا، کە بەهۆی قۆرخکاری و گەندەڵی و قڕوپڕی دەسەڵاتدارانی دوای ڕاپەڕین، لای بەشێکی زۆری بەشداربووانی ڕاپەڕین و نەوەی دوای ڕاپەڕین، وەڵامی ئەو پرسیارە بە نەخێر دەدرێتەوە.